24 کاجره خریکی درهنانی ترمی منداڵێکن لەناو بیرێکی ئاو کە قوڵایەکەی 7 متر دەبێت. منداڵەکە ناوی ئەحمەدە و تەمەنی 6 ساڵانە. خەڵکی کۆمەلگای کاوەی سەر بەناحەی قوشتەپێ لە هەولێر. چیرۆکی ڕووداوەکە بەم زۆرە دەست پێ دەکات. دوایەوەی باوکی لەگەڵ منداڵێکی دیکەی لەگەڵ خۆی دایانباد بۆ لای ئەو شوێنەی کشتوکاڵی لێ کردووە. ئەحمەد بۆ یاریکردن نزیکی بیرەکە دەکەوێتەوە و دەکەوێتە ناوی. کاتێک ئەو منداڵە هاتووە یاری بکا لێرە لەگەڵ منداڵێک شتە نەیزانیوە بیرەک پلێتەکەی هەڵدا بوو فەوری کەوت بۆ ناوی. منداڵەکەی تر خەبەر باوکی دابوو کاتی باوکی هات چووە خوارەوە بینی زۆر بچووکە 20 سانتی 25 سانتی مەجال ئەوە نەبوو دەرچێ زۆر حەولماندا دوێنێ تا 12 شەو ناتە دەرەوە بۆمان ناتە دەرەوە ئەمڕۆ بەما توانیمان دەریکەین دەرەوە ئەبۆی دەرهات کاکە ئەوە تەعبیری ئەو برادەرەی بوو ئەو وەستایە بوو یەکسەر ئەوای لێ کرد تەمەنیم بیرە 20 ساڵ دەبێت بۆ کشتوکاڵ و ئاودێری دروستکراوە پێشتریش بەهۆی دانەپۆشینی بیرەکەەوە بە تەواوی ئاژەڵێکی تێکەوتووە ئێرە ڕێڕەوی بیرەکەیە بە درێژایی 40 مەتر بەرەو خوارەوە دەچێت دواتریش ژوورێکی مەترونی و بە مەترونی وە بۆ دانانی ترۆمپا لە دوای ئەویش بە درێژایی 30 مەتر دەچێتە خوارەوە کە جێگای ئەوە یانی مرۆڤ پێدا بچێتە خوارەوە 24 کاژێر منداڵەکە لەناو بیرەکە بووە بەهۆی نەبوونی ئامێری پێویست نەتوانراوە لە کاتی پێویستە دەربهێنرێت ئەو ڕۆژەی ئەحمەد کەوتە ناو بیرە قۆڵ و تەنگەکەوە ڕۆژی لە دایکبوونی بوو ماڵەوەیان ژوورەکەیان بۆ ڕازاند بووەوە تا لە ساڵی نوێی تەمەنیدا دڵی خۆشکن ناوی ئەحمەد کامەران بوو تەمەنی دوێنێ 6 ساڵی تاو کرد عید میلادی هەبوو کە بۆی بکرێتن عید میلادەکەشی بۆ حازر کرا بەس ئیتر تووشی ڕووداوێک بوو کەوتنە خوارەوەی ناو بیرێک عید میلادەکەی بۆ نەکراو ژیانی کۆتایی پێ هات ڕووداوی دڵتەزێنی هاوشێوە یەکەم جار نیە ڕوودەدات ئەمە ڕووداوێکە ئازارەکەی مەگەر دایکی 3 منداڵە ڕۆژئاوایەکە هەستی پێ بکەن کە لە مانگی 12 ساڵ لە کۆمەلگای هەرشەم لە هەولێر کەوتنە ناو زێرابێکەوە و خنکان نەبەرحوسێن ڕووداو کۆمەلگەی کاوەی سەر بە هەولێر